یا داشنامەی کلی گەشتمە لەگەڵ حکومەتی فەرەنسا ئیمزاکردن بۆ ڕۆیشتە لێرە. یا داشنامەکە دەرفەتی خوێندن بۆ خوێندکارانی بەکەلۆریۆس، بۆ ماستەر، بۆ دکتۆراوە، بۆ پۆست دکتۆرێتیش فەرهەمەکە لە هەرێمی کوردستانە. وەزانن خوێندن و سیستەمی خوێندن لە وڵاتی فەرەنسا سیستەمێکی ڕاقیە. بۆ ئێمە تەبادولی ئەم هەماهەنگی و ئاڵوگۆڕی ئەم جۆرە ڕێککەوتنامانە و ئاڵوگۆڕی زانستی و کەلتوری بۆ وڵاتی ئێمە زۆر زۆر گەنگە. من هیوام وایە بە هەمومان بتوانین دەرفەتی لەبار باش بڕەخسێنین بۆی بتوانین ناوەڕۆکی ڕێکوتنامەکان بەشێوکی باش جێبەجێکەن و بخێنەوە خزمەت سەکتەری خوێندنی بەڵا و خوازیارانی خوێندن لە کوردستان. و هەروەها یەکێک لە بەندەکانیشی ڕێکوتنامەکە ئەوەیە کە ترێنین و ڕاهێنان دەتوانێت بە فەرمانبەران و مامۆستایانی ئێمە بکات کە ئەمەجد بۆ وڵاتی ئێمە لەم قۆناغەداوە لەم ئانوسادا یەکجار پێویستێکی گرنگە.